دزێک و بکوژێک لە ماڵێکدا. وای دابنێ لە شەوێکی بێدەنگدا بۆ دزیکردن دەچیتە سەر ماڵێکی دوورەدەست، بەڵام لە هەمان شەودا بکوژێکی مەترسیداریش دەیەوێت ئەندامەکانی خێزانی ئەو ماڵە بکوژێت. ڕێگای دەرچوونت نییە. چی دەکەیت؟ خۆت ڕزگار دەکەیت یان ئەوان؟ یان فیلمی The Collector. ئەم فیلمە وا لە بینەر دەکات چرکە بە چرکە لە دڵەڕاوکێدا بێت و زۆر بە جوانی هەستی بینەر دەجوڵێنێت، تەنانەت زۆر بە زیرەکانە کۆنترۆڵی هەناسەدانیش دەکات. شایانی باسە میوزیکیش جوانیەکی زیاتری بە فیلمەکە بەخشیوە، وات لێدەکات لە هەندێک دیمەندا هاوشێوەی کارەکتەرەکان ترس داتبگرێت. ئەم فیلمە فیلمێکی خوێناوی توند و ترسناکە و دوو بەشی لێ بەرهەم هێندراوە. ئەستەمە بینەری بەشی یەکەم بیت و واز لە دووەم بێنیت. ئەم فیلمە پڕ لە هەیەجان و ترس و دڵەڕاوکێیە لەدەست خۆتان مەدەن. کامە بەش لای تۆ بەهێزتر بوو؟